Good morning, ladies and gentlemen. My name is Goshan Mohammed Karadagi. I'm a lecturer at AUIS, and I'd like to warmly welcome you all to our first panel of today, looking at e-learning, specifically how education has been affected after the pandemic of COVID that has gripped the world in the last year or so. I want to start by welcoming my panelists. We have Mr. Abdusalam Madani, who is the Chief Executive Director of Rwanga Foundation with us. Thank you for being here, welcome. We are also joined by Kaksangar Shekha, who is the CEO and founder of Softmax Company. This is the company that was involved in developing our e-learning platforms for the education system in the Kurdistan region. Thank you for being here. Thank you. We also have Dr. Randall Rhodes, who is the president of the American University of Kurdistan. Hopefully we'll get some great perspectives on the higher education institutes regarding this issue. Thank you for being here. And lastly, Dr. Khatab Shekha, who is the General Director of Education and Planning from the Ministry of Higher Education. Again, thank you all for being here. I hope this will be a fruitful panel for today. I want to start, first of all, if you will allow me, to ask in your own words how you would describe what e-learning is, or specifically within this region, what does e-learning mean and how does it look? I want to start with Mr. Abdusalam, if you don't mind. No, thank you very much. Appreciate it. So the language will be in English, right? Yes, you can speak in whatever language you Okay, prefer. Tom, just to know. Again, thank you very much. Delighted and honored to be with this distinguished group, and thank you very much for the opportunity. I don't think it's an easy question to answer what is e-learning specifically now, and I see two main directions. One of them is taking it very simply, talking about the tools, just having computer, internet connection, for a short time, how to build a bridge to communicate between students and the learning educational institution, despite of which grade, which level. But I think, and what we need to talk in depth is this new era of even the concept of having a physical place for learning, having one specific schedule, traditional type of school that a student will have a bag and go to a specific physical place with a group of people and talk to them physically with a specific instructor at ECT. The concept of open universities, learning certificates, do we need those kind of, I think what we need to discuss, I'm not saying that I have an answer for it, but the depth of the issue is about this. And even, is the instructor, the teacher, the professor is going to be a human for the future? Is it possible to have a student for herself do all the learning process via online? There is no need to have a specific institution or a physical biological person to deliver those. This is the depth of the concept that I think we need to discuss. Not specifically today, Yani, but so those are the two definitions that I see. Thank you, Mr. You addressed some really interesting concepts here, and actually I think you've given us a vision to what the future of this particular concept could be. I want to come to Kaksangar, specifically with regards to the COVID pandemic that hit this country about almost 2 years ago now. We had a very quick transition from very traditional and perhaps in some may argue a slightly underdeveloped education system to a almost completely online e-learning experience. And I know that your company was very much involved in developing this. What was that process like, and to what extent did, on what basis did you design this software in order to enable this very sudden and very necessary transition? Thank you very much for your question. Regarding this, e-learning, it was not common. Nobody was care about it until the pandemic is coming. After this pandemic, COVID, it comes to sense that you have to. I'm here. You have to take care of me, and as a company, we get involved with the Ministry of Education with pەروەردە system, which is a management system for whole Kurdistan region. We connect like 6,000 schools and like 1.7 million students registered there with teachers, like more than 100,000 teachers there.
So this system was ready to be switched to e-learning system. So during this period, I remember during the lockdown period on March on 2020, His Excellency Minister of Education, Dr. Alan Hamad Saeed, contacted us to support them to develop an e-learning system which will known that currently with Iwana. So it was a big challenge for us to get involved with such a project with this huge amount of users. So we started step by step. We developed a system with 20 days. And let's say the other challenge is not a system. You should have an internet for the user. You should have a digital device for them. You should have a content, digital content, and the affordable system. With our partner, let's say one of them is the Rwanga. They developed some of the content during this period, and the other was developed by the KRG team there. We worked with mobile operators to put the system online freely, so they get engaged like telecom companies, Korak, Asia, Zain, and most of supported by Norris Telecom also. So we passed this one within 20 to 30 days. We put the system live. We, let's say, create 1.7 million accounts. We distribute it to peoples. And we make it in an easy way so everybody no need to be learned. So putting tutorials, a quick video, so they get engaged with the system. So that's our let's say roles in the developing such a system for this region. Thank you. And I think what your company did, as well as the ministry, was actually really deal with a very unprecedented and urgent situation in a very good way, to the best of the ability that was available. So thank you for what you did. Thanks. I want to come to, because your company represents education from primary to sort of before university level, yes? Yes. I want to come now to our two representatives of higher education. To what extent do you think the transition from traditional educational systems to e-learning systems within our region has been successful? I want to come to Dr. Khatab first for the perspective on the public education system, and then if I can come to you, Dr. Randall. زۆر سپاس گۆشان خان بۆ پرسیارەکە و سپاس بۆ ڕێکخەرانی ئەم پێشانگایە. ترانزیشن لە نێوان خوێندنی ترادیشنەل بۆ خوێندنی ئەلیکترۆنی لە وەزارەتی خوێندنی باڵایە هەمومان ئەزانین لە سەر کاتی دەستپێکردنی کۆڤید-19 دەستی پێ کرد. ڕاستە پێشتر زانکۆکان بە ڕێژەی جیاجیا خوێندنی ئەلیکترۆنی تێکەڵ کرابوو لەگە خوێندنی ترادیشنەل، بەڵام کۆڤید-19 یان پەتای کۆرۆنا وەکەوەی کەسێک کە مەلە نەزانێت لە پڕێکە بیخەیتە ناو دەریایەکەوە، بۆیە ڕێک زانکۆکانمان خستە ناو ئەوە، بۆیە زانکۆکان لەم فترەیەکی ینی جێگەی دەستخۆشیە لە فترەیەکی زۆر قیاسی بە زانکۆکان بە هەردوو جۆریەوە پرایڤێت سێکتەر و پابلیک سێکتەرە توانیان خۆیان ڕابێنن لەگەر ئەم بارودۆخە تازەیە، بۆی ئەوەی ئاستی بابرێن مامۆستاکانی زانکۆکان جیاوازە لەگەر مامۆستاکانی خوار زانکۆ و ئاستی قوتابیان و خوێندکارانیشمان جیاوازە. کێشەمان زۆر بووە، ناڵێن بێ کێشە بووین، بەڵام گرفتمان زۆر بووە لە گرفتی یاسایی، لە گرفتی ئابووری، لە گرفتی ئینفراستراکچەر، لە کۆمەڵێک شت، بەڵام بە تاکید زانکۆکانمان توانیان لە فترەیەکی زۆر قیاسی بە تایبەت لە ساڵی خوێندنی 2019 بتوان خۆیان لەگەر ئەم بارودۆخە ڕابگەێنن. بۆ ساڵی دواتر کە ساڵی خوێندنی 2021 بوو بارودۆخەکەمان باشتر بوو، لەبەرەوەی لەوێەوە خوێندنی بلندد لێرنینگمان پەیڕەو کرد، توانرا بەڵانسێک ڕابژیرێ لە نێوان خوێندنی ئەلیکترۆنی و لەگەڵ خوێندنی ترادیشنەڵ یان خوێندنی نێو کەمپەسە. بەو شێوەیە زانکۆکانمان و ئاستی خوێندن تا ڕادەیەکی زۆر باش توانیمان سەرکەوتو بین لەو پرۆسەیە. Dr. Randall, I want to ask for your perspective on this from a private institution's perspective. To what extent do you think the transition was successful, and what are your observations on that particular period of time? Yes, most
private international institutions have been using some online platforms for the past couple decades, whether it's something taken off the shelf like Moodle, something that is common use, or whether it is something that needs to be purchased like Blackboard. So faculty have been using these platforms over the past years to supplement the classroom teaching, to provide various documents to the students that they can access off campus, but also to allow online quizzes, tests, submission of assignments and submission of papers with Turnitin and other plagiarism software also included. So it was just moving the lecture more or less onto the online format, whether it's synchronous or non-synchronous. So obviously faculty have many options of doing in real time or taping the lectures. When I taught before coming here during COVID, I had YouTube movies that supplemented my instruction along with live tutorials and also assignments. So faculty already were familiar with many of the tools. It's just how to assure that the student learning outcomes are still maintained in an online format. You know, it's one thing just to click all the boxes. A lecture on A was delivered, a lecture on B was delivered, they did this assignment, that assignment, but how do you measure the quality and the quantity of learning that results on the online platform and compare that with what happened in the classroom? That is the most problematic thing. And unfortunately, many faculty who have never taught exclusively online were unable to conceptualize what the difference is between those two learning environments. So therefore, they simply did the same things, hoping to get the same outcomes, but they did not get the same outcomes due to a variety of technological issues that were mentioned. We have electricity issues, we have connectivity issues, but also changes in work ethic, changes in punctuality, changes in ethics and responsibility in regard to working on social platforms. All of those things started to come into play that faculty never had to address before in the in-person classroom. Thank you. That's a really interesting perspective because it shows the real gritty side of what we had to deal with as an educator when it came to this transition. And I think that's a fair observation. I want to come to the question of, okay, how much does the e-learning model that we have currently or that is available to us theoretically, how much does that fit into our education model for this region? And also, you mentioned some of the elements of culture of education. How does e-learning, or will it fit into our culture of education within this region? I want to come to Karabsan first, then I'll come to Dr. Khattab about that. Go ahead. How are we fitting? Sorry? How are we fitting with our education, the e-learning? Does the e-learning model fit what we have here? Is it receptive? تمام. من ريستارتك دكمش مسار مذهبي برئيس دكتور خطاب. ببینینی من تا ئێستا ئێمە سەیری e-learning دەکەین بەو تعریفە مبسەطە کە حاڵەتێکی طارئە موقتە خۆمان لەگەلی ئەگونجێنین تا ئەو بەڵایە لە کۆڵمان ببیتەوە و بکەوینە سەر خەتی جاران. Which is very good. باشە ئەمە. و ڕادەیەکی باش. طبعاً هەموو جیهان تووشی ئەو ئیشکالە بوو چونکە هەموو جیهان کەم تا زۆرێک ئامادە نەبوو بۆ ئەو ڤایرۆسە و بەو شێوازە. کەم تا زۆرێک هەمویان. و ڕاستە ئیمکانیاتی کonnectivity و ئەوانە بەڵام بە شێوازێکی گشتی بە تەقییمی من کوردستان ئیشێکی باشی کرد بەدەر لە هەموو سەلبیاتەکانی وەک گوتم هەموو جیهان ئامادەینەوە بەڵام بە شێوازێکی گشتی تەسەور دەکەم کوردستان ئیشێکی باشی کرد قیاسەن لەگەڵ ئەو هەموو وەزعە بەڵام دیسان پرسیارە قوڵەکە ئەوەیە ئایا ئەمە موقتە یان درێژ خایەنە تا ئێستا تەسەورەکە وایە کە ئەمە موقتە و لە کۆڵمان ئەبیتەوە کەوینە سەر خەت چونکە دایک و باوک ئامادەنین کonnectivity مەوزوعی کارەبا بوونی ئەو ئەلیکترۆنیاتیانە لە دەستی هەموو خەڵکدا خەڵکەکە بزانین ئەسڵن نەزەریاتی تەربەوی تا ئێستا ئەڵێن ئەبێ فیزیکلی مامۆستا لێ بەتایبەتی بۆ قۆناغەکانی ئیبتیدایی و تا ڕادەیەک متەوەسطە موضوعی body language بینینی یەکتر تەفاعلی مرۆڤەکان لەگەڵ یەکتر چونکە مەفهومی ئی کە هەمومان بچینە عالەمی افتیرازی تیۆریە تربویەکان نفسیەکان باسی ئەم مەوزوعە ناکەن باسی وجودی مرۆڤ وەکو ئەڵێن ئینسان لە ئونسەوە هاتیە چونکە متەفاعلە یەکێک لە توانەکانی
ئایندە کە ڕۆبۆت ناتوانیت بکەت تەفاعلی مرۆڤەکانە لەگەڵ یەکتر فئێمە باسی کۆنسێپتێک دەکەین کە هەموو وەزعەکەت محتاجی گۆڕانکاریە فدووبارە ئاروی فیتنگ تا ئێستا باشە مەسافەیەکیان بەڕێوەکردیە بەڵام دیسان وەکو ئەوەی من بینیمە ئاستی قوتابیان بەتایبەتی لە مەراحلی متوسطە و ئیعدادی على الأقل ئاستەکە دابەزیە دروسی تطبیقی ئیشکالە لە مەراحلی يعني متقدم و دراسات و ئەوانە چۆن بتوان طبیب چۆن لەوێ نەبیت فیزیکلی تا ئەوە بکەت یان هەندێک دروسی تطبیقی مختبرات ئەوانە ئاسان نییە مەگەر دوای نازان 20 ساڵێک هۆلۆگرام و ئەوانە بێن بەس ئێستا نیمانە ئێستا ئێمە تەعامل لەگەڵ ئەو وەزعەکەین مامۆستایەک لە دیوی تری شاشەکەیە و قوتابی لە دیوی تری شاشەیە هەوڵ بدەین بەڕێگای ئینتەرنێت ئەم زانیاریانە نەقڵ بکەین طبعا دیسان مەوزوعی تعلیم و تربیە لە دوای ئەو ثەورەی معلوماتیە باسی زانیاری کەم توانای زۆر دەکەن چونکە زانیاری زۆر بە ئاسانی بە یەکی کلیکێک دەست بەس فبۆ من زیاتریش بۆمباردی بکەم بە معلوماتی زیاتر محتاجی ئەوەیە هاوتو نۆهاوەکە لێ بزانیتن یعنی لە بواری مەهاراتەکان we fitted we did well بەس بە شێوازێکی موقت سیر دەکەین ئەگەر بانەوەی باسی ڤیژنی ئایندە بکەین نازانمە بیتە پرسیارێکیان نە ئەو کاتە بیتە باسێکی تر بنیەی تەحتی و مناهجی تعلیمی تربوی و ئەوانە ئەبیتە قسەیەکی تر. Thank you. That's an excellent point that you made. And I want to just address the same question but with an addition. In the perspective of the Ministry of Higher Education, is e-learning a temporary fix or is it something that's going to become integrated in the future plans of education in the region? زۆر سوپاس گۆشان خان هاوڕام لەگە برای بەڕێزم کاک ئەبسەلام مەدەنی بەڕاستی بە شێوەیەکی موقت سەیری ئەم بارودۆخە و ئیلێرنینگ ئەکرێ بەڵام ئیلێرنینگ بووە بە پێداویستیەکی جیهانی کە شتێکی کاتی نییە و وەکوتم لە پێش کۆڤید-19 زانکۆکانمان هەندێشتیان کرد و وەکو هەرێم لەسەر ئاستی دنیا زۆر تا ئاستێکی زۆر باشتر ئیلێرنینگ جێبەجێ دەکرا بۆیە نابێ وەکو کاک سەلام وتی تووشیەوە هەڵابین کە بڵین ئەمە تەنها ریسپۆنسێکە بۆ کۆڤید-19 نەخێر بە تایبەتی لە خوێندنی تێرشێری ئەجوکیشن واتە لە خوێندنی زانکۆیی ئەمە پێداویستیەکی سەردەمە ئەبێ لەگەڵی بگونجێن و لە بڕیارەکانی وەزارەتی خوێندنی باڵایە و کە پاڵپشتە بە بڕیاری سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران پشتیوانی لێمان کرد بە بڕیاری ژمارە 74 کە سیستمی خوێندن لە هەرێمی کوردستان بۆ لە مەودووە بریتیە لە blended learning کە بە کوردی ناومان نا خوێندنی ئاوێتە واتە تێکەڵکردنی هەردوو خوێندنی ترادیشنەل و خوێندنی کەمپەس و لەگە خوێندنی ئەلیکترۆنی بۆیە لە ئاستی زانکۆ ئەمە پێویستێکی سەردەمە شتێکی کاتی نییە تەنها ریسپۆنس نییە بۆ کۆڤید-19 و هەر بۆ زانیاری بەڕێستان لە ئێستادا ساڵانە کۆنفرانسێک ئەکرێ لەسەر ئاستی جیهان بە ناوی going global لە لەندەن حالی حەزر لە دووەم ڕۆژی کۆنفرانسەکەدان کە بۆ ئێمەش چاو لە دنیا بکەین بزانین دنیا لە پاش کۆڤید-19 چیاکاتن ئەمان لەم کۆنفرانسە ئێستا نزیکەی 96 دەوڵەت باس لە ری-ئیمەیجینگ تێرشێری ئەجوکیشنەکەن ئافتەر فۆر پۆست پاندێمیک وۆرڵد یعنی پاشەوەی کە پاندێمیک کۆتایی دێ بۆیە نابێ بکەوینە ئەو هەڵەوە بەڵام لە کوردستان ئایا ئامادەین بە تاکید نەخێر بە تەواوی ئامادەنین شتمان کردووە بەڵام شتەکان زۆر سادەن وەکو بەڕێز سەلامەتی تەنها ئەوە نییە تەڵەبەیەک لە بەرامبەر شاشەیەک بێ و لەولاوە مامۆستا زانیاریەکانی پێ بڵێتن بە تایبەت لە زانکۆیە تاقیگەکان تاقیگەی با بڵێن ڤیژوەڵ لابرەتەری ئەمانە ئێستا کە زۆر پێشکەوتوو بووە بەڵام لە هەموو کاتێش نابێ ئەلێمنتی هیومان ئەلێمنتی مامۆستای بایۆلۆجی نەک مامۆستای ڕۆبۆت لەبیر بکەین چونکە جیاوازیەکان زۆرن نازانی لە دنیا لە مستەقبەلا چوڕەتدا بەڵام بە پێی ئێستا نابێ ئەو ئەلێمنتە لەبیر بکرێ لە ڕووی یاساییەوە کێشەمان هەیە ئێستا کە لە یاسای وەزارەتی خوێندنی باڵا تەنها یەک بڕگە هەیە ئەڵێ مامۆستا بۆی هەیە تەکنەلۆژیای نوێ بەکاربێنێ بۆی لەگەڵ دنیای تازەیە بگونجێ و لە قانونی زانکۆ تایبەتەکان پرایڤێت یونیڤرسیتیە خاڵێک هەیە ئەڵێ خوێندن لە دوور نابێ پەسەند نییە ئەبێ خوێندن و تاقیکردنەوە لە ناو زانکۆ تەنانەت لە هەردوو یاساکە دووشتی دژ بە یەکان بۆیە لە ڕووی یاساییەوە ئەبێ بیگونجێنین لە ڕووی ئینفراستراکچەرەوە ئەبێ باشتر خۆمان ئامادەکەین لە ڕووی با بڵێن کەپاسیتی مامۆستاکانمان ئەبێ زیاتر خۆمان ئامادەکەین نابێ بە شێوەیەکی کاتی من 100% لەگەڵتم مامۆسای بەڕێز نابێ بە شێوەیەکی کاتی سەیری ئەم پرۆسەیە بکەین بڵێن ئی-لێرنینگ تەنها ریسپۆنسە بۆ کۆڤید-19 نەخێر تەنها ریسپۆنس نییە پێویستێکی سەردەمە
و قوتابیان و خوێندکارانمان دەرچوانمان ئەبێ لەگەر ئەم سکیلە تازانە بە شێوەیەکی زۆر باش ڕابێن. زۆر سپاس. Thank you. And that's an interesting point. And it brings to mind the question of, I think okay, if we are understanding that e-learning is a necessity we're going to have to deal with in the very near future, and we are going to have to get ourselves ready for it, what are the greatest challenges in our region that we are facing in actually achieving that? Is it the fact that we have technologies that are lacking, or is it about capacity, or is it about the reception of people? What is the main challenge regarding this? I want to come to Kaksangan from a technical standpoint. Do you think there are any specific technical challenges that we face in actually implementing a model that has more e-learning concepts? just بس الريبازي دكتور بيكينا كردي زيادة لو بابتر لانی تەکنەلۆژی زۆر کێشەی گەورە نیە لە بەرەوەی ئێستا تەکنەلۆژیای 4G لەو ئێریای هەیە لە هەموو شوێنەکان تەکنەلۆژیا بەردەست دەبی بەڵام کەپاسیتی بڵدینگ زۆر گرنگە لەو نمونە مامۆستا لەوانەی وەکو جامیعە نەبی پەروەردە بابرێن لە بنەڕەتی و ئامادەی خاستان لە بنەڕەتی لەوانەی مامۆستایەکان ئەوە پێویستە وەزارەت تەربیە و قسە بکە بەس لەگەڵی ئینگەیجم لەگەریان هەندێک معلوماتمان هەیە پێویستە مامۆستایەکان بڵد بکرێن حتا بتوانن تەکنەلۆژیا بەکاربێنن ئەوە یەک لە چاڵەنجە هەرە گەورەکانە ڕاستی یعنی ئەوە شتەکە نابی ئەوە بکرێت دەبی وەزارەت تەربیە هەستی بە کۆرسێک بە شتێک بە دیجیتال لیتریسی هەتا بتوانرێ ئەوان ئەو مامۆستایانەی کەوا ئینگەیج نیە لەگەڵ تەکنەلۆژیا بیان هینتە ناو تەکنەلۆژیا وەکو تولز ئەڤێڵەبڵە وەکو بابرێن ئەو تەکنەلۆژیا ئەو سیستمی ئەمە دروستمان کردی ئیش دەکە لەسەر مۆبایل لەسەر بابرێن کۆمپیوتەر لەسەر تابلێت حتى لسه تي في سمارتانش ايش دكا يعني او علاج دكري بلام كاباسيتي بيلدينج كان فرنا بيشك بكا او يعني تشالنج هذا جورك برايي من بيست حكومه فكر لو بكاتو او بابرين او نوليدج انا ترانسفير كلو ما مستوى تيم تعليمي. Thank you. So Kaksangan mentioned one of the key areas of concern is capacity building. But is capacity building of just educators and faculty members, or is it about capacity building of society in terms of receiving and being able to uptake this particular method of education? I want to come to Dr. Randall about your perspective on this. Where do you think the area of concern should be most directed, or the attention? Well, I first taught an exclusively online course in the year 2000 in the United States. And the reason why the United States moved to these technologies earlier, and we have online institutions throughout the country, is because there were target demographics that were not able to attend a traditional university. So we had working professionals, we had parents who had to take care of children, so people who were disabled, people in rural areas who did not have access to quality education. So it's about delivering it to other people who had been excluded from the current educational systems. So it brought more people in, and the intention was to have greater revenues. The university was going to grow because we'd have additional students who would not be able to attend otherwise. But soon everyone came to the realization that online education is much more expensive. It's not more expensive for the university in terms of salaries. Classes have to be smaller. You have to have instructional technologists who can help faculty design the online courses. You have to have teaching assistants who help with the technological issues. So online education doesn't save money, and I have not seen any evidence that the outcomes are any better. It can reach into areas of the country that don't have access. So if that is a need within the current market within Kurdistan, I can see that. But with the number of institutions and the size of the country, I think access to a higher education campus is quite assured currently. So in terms of the future, now that AUK is going to face-to-face in the classroom in the fall, we'd still envision that perhaps 20-25% of our courses will still be online.
And it is because, as a part of our mission, we want an international faculty, and we want students to be exposed to a broader horizon of curricular courses and perspectives. And with COVID and with political and social situations, many of our international faculty cannot be with us on campus. So therefore, international faculty may have the option of teaching at a distance because they add other value to the institution and the learning process. But otherwise, we believe that the in-class is extremely important, and the technology becomes a secondary element as a tool, just like a whiteboard, just like a projector in the classroom, to provide additional venues for that learning process. And, you know, students, because of the online era and the computer era, they have a little bit of, you know, ADD. They, you know, love to jump around. Their attention spans are much shorter than they used to be. So therefore, something a little technologically savvy in terms of curriculum presentation, content presentation, is probably very good for this generation. So if we understood better the learning abilities and the learning processes in the adolescent and young adult mind, if we got into that psychological analysis, I think then we would be more comfortable designing courses that have multiple learning options, multiple learning strategies, and a variety of different platforms to reach them and to make the learning environment much richer than it traditionally was in the past. Thank you. You raised some really interesting points then. I think it's interesting to hear that there is a definite benefit of having this additional resource of education, which is giving access to things that otherwise would not be available on campus. But also we have to deal with the attention and also the reception of our students with that particular platform too. Which is, I think, speaking as an educator myself and having dealt with this transition over the last year, my greatest obstacle and challenge was trying to tackle student engagement and trying to have, or emulating that on an online platform as I did in the classroom. I want to ask Kagab Sam, what do you think is the best mechanism of dealing with the issue that I just mentioned, but also the fact that we are denying our students perhaps some of the more interactive skills and learning processes that you mentioned earlier on. What can we do to tackle that if we wanted to transition that to an e-learning platform? دووبارە لە دەستپێکەوە ئەبێ هەگەر ملاحەزە بکەی حتى وتەکان و شەکانی ئێمە باسي additional ئەکەین supportive ئەکەین تا ئێستا ئەو مستەڵەحاتان ئێمە بەو شێوازە چونکە حتى لە ڕێی یاسا بەڕێز دکتۆر خەتابی ئیشارەتی پێدا لە ڕووی یاسا و تەسەوور و پەرسەپشنی ئێمە خوێندن کامپسە physical place من ناڵێم باشیان خراپە من دوێنێ باسی مووقفی خۆم بەرامبەر تەکنەلۆژیام کردو و بۆ 25 ساڵ على الأقل بوەستێنم بەس کەس ناتوانیت بوەستێن چونکە شەمەندەفڕێکە و دێتن فئێستا بەس خۆمان هەوڵ دەین بگونجێنی موضوع انتباه یەکێکە لەو خاڵانێک کە نووسی مە بەتایبەتی لە مەراحلی سەرەتایی ڕاستە هەیە و هەندی زیاتریش بچی فچۆن مامەڵە لەگەڵ بکەین ئەگەر مەجبور بووین کە ئومێدەوارین لە 2021 ڤێرژنێکی تری ڤایرۆسەکە نەهێتن پەنا بەخوا وەزعەکە باشتر لێبێتن ئەوە ئەبیتە ئەدیشنەڵ دیسان تێیدەن بۆ بەڕێز کاک دکتۆر خەتاب بوونی تەکنەلۆژیا ناو پرۆسەسی خوێندندا هەر هەبوویە سمارت بۆردەکان هاتبوونە کوردستان بەکارهێنانی یوتیوب و ئەوانە هەبوون هەندێک لەو کلیپە مساعیدانە هەبووینە مامۆستاکان لە زانکۆ ماوەیە کە بە بڕیارەکانی وەزارە هەموو پرزنتێژنی خۆیان ئەپلۆدیان دەکرد و مادە ئەوەکە لەوێ هەبوو کەواتە بەکارهێنانی تەکنەلۆژیا بوو بەشێک لە ئەوە بەس دیسان مەوزوعی ئی-لێرنینگەکە و باسی ئایندەیە و تەکنەلۆژیا و داخلبوون لەمە پرۆسەسی خوێندن تەنانەت ئەگاتە ئاستی ئەوەی ئایا کۆلیجی ئاداب قسمی تەرجەمە بۆ لەمەولا بوونی دەبیت یان نە ڕێزمێ بۆ بە ڕێزێکی خەریکی تەرجەمەیە بەڵام لە 5 تا 10 ساڵی بێتدا ئەمە نامێنیت هەر لە ئێستاوە گوگڵ
ئەمە ئەکاتن و ماوەیەکی تردا محتاج نابین ئینگلیزی و هەر یەکێک بە زمانی خۆی قسە ئەکاتن و ئۆڕەدی بە مۆبایلی خۆی بە زمانە تێدەگات ئەوەی ئەو ئەیەوێتن. مەناهجی تعلیمی تربەوی ئێمە ئامادەن بۆ ئەوە. یەکێک لەو دیراساتانەی کرابوو لە ئۆکسفۆرد هەندێک ئەوە ئەرقامانەم لایە مەسەلەن ئەڵێتن هەندێک لە وەزیفانە ینی بۆ نمونە لە 2033 کارل بنێدیکت لەگەڵ مایکل ئۆبزۆرن لە ئۆکسفۆرد دیراسەیەکیان کردیە 99% احتیمالیەتی نەبوونی ئەو کارەی کە کابرایەکە لە بواری تیلی مارکترز و ئینشورەنس ئەندەرڕایترز نامێنیت 99%. حەکەمی یاریەکان بە شێوازی گشتی باسی کۆلیجی وەرزشی و ئەوانەکەین باسی 98% ئەکەین کە ئەو جۆرە کارانە نامێنن. کاشێر، وەیتر، شێفی مەطعەمەکان، پارەلیگەل ئەسیستەنت، بچی تا سکیوریتی گاردز، کنسترکشن لیبررز، ئەو جۆرە میهەنانە بەکەمی باسی متەرجممان کرد ئەوانە نامێنن. کەواتە ئێمە باسی سیستەمێکی کامل دەکەین بوونی تەکنەلۆژیا و پرۆسەسی خوێندن و ئامادەکردنی مرۆڤێک بۆەوە بێ لەوە وەکو گوتم حتا مراجعاتی پەروەردەی لە بواری ئەو تیۆریانەی باسی تەفاعلی مرۆیی لەگەڵ یەکتر ئەکەن وەکو خۆیان دەمێنن ئەم منداڵە چۆن انتیباه لە ناو خودی پۆلەکەدا انتیباهەکە نامێنیت کە دیراسەیەک ئەڵێتن 7 تا 8 دقیقە تەرکیزی مرۆڤ ئەمێنیتن بتوانیتن لەبەرەوە سپیچی پۆلیتیشنز و ئەوانە 7 دقیقەیەکە زیاتر نامێنیت. کابرا لە دیویتری شاشەیە من خۆم بینیومە لە ماڵ لە منداڵەکان لە قسەزانەی بیستومە کامیرەکە لەسەرەیە و منداڵەکە لە دیویترە خەریکی وێنە کێشانە یان خەریکی شتێکی ترە. طبعا أول مرحلة متوسطة وإعدادية مراحل تر آية ملزم من خۆم تدريبكم هبو بيش 2 هەفتە لەگەڵ هەندێک لەو چووکە ناتوانی فیزیکلی بشتە ناو قاعەیەکدا تدریبێکی ئۆنلاین بوو لە سەدی ئەوانەی بەرامبەر کامیرەی ئەوان ئۆف بوو وێنەیەک بوو خۆی بوو یان یەکێکی تر منەزەم لەوێ نییە ساین ئینیان کرد بەڵام منتەبه نییە لەگەڵ منە لەگە ناو دێنم لەوێ نەماوە و من خەریکم خۆم ئەوە ئەکەم. ئایرۆنیکلی بابەتی من لەسەر communication skills بو. So how can باسي فنون الاتصال بكي لقال يكي كأصلا نابيني ودراسات ألان 55% جيشتني بيان بو مقابل باسي لغة الجسد body language من ندى مشاوي أبينم تفاعلك ببينم نا زماني جستي أخوانم نا أصلا أزانم لوي يان شون بزانم مادك جيشت فأو بري دیوێک خەریکی نەقلکردنی زانیاریەکانە بۆ دیویتر و مؤشرێک نییە على الأقل بەو ئینتراکتیڤە یعنی ئەگەر سینکرۆنایز بیت متەزامن بیت جەنابی دکتۆر ئیشارەتی پێدا blended which is the best solution یعنی مەوزوعی blendedە هەردووکیان پێکەوە هەبن ئەمما ئەگەر سینکرۆنایز بیتن فعلا ئەو تەحەدای هەیە مەگەر هەر ماوە پێ بڵێن لەوێن کامیرەکان بکەنەوە ئەو چاوتان لێرە بیتن إلى آخری ئەوە یعنی تا بەس بەکو گوتم خەڵکەکە هەمووی جاڕوانی ئەوەیە ئەم ڤایرۆسە لە کۆڵمان بیتەوە وەکو جاران بچینە ناو ئەوەکە و ئەوی تر ببنە عوامل مساعدە ئەپلۆد یوتیوبێک ئەوەیەک سوود لێ وەربگیرێت. Thank you. I'm reminded of you mentioned that we're speaking of e-learning as additional and we have a temporary mindset to it. Yeah. But during the transition, a lot of the time it was the attitude that many instructors had from my observation was as long as we do what we're supposed to do, it doesn't matter if it's being received how it should be received. So because it was very difficult to necessarily measure whether a student, as you said, is getting what you are requiring them to get from an online platform. And as you just mentioned, if you're teaching communication skills and you can't see their face, all you can do is give your side of that of the interaction. And so I think e-learning perhaps has produced a little bit of grey area, and Dr. Khatab mentioned also legally speaking. I know that Dr. Zana mentioned before this panel that we have laws and policies that tell us that online learning is not an acceptable form of learning, but now we have a generation of students that have had at least half of their education on an online platform. These grey areas are issues that we're not necessarily speaking of, but we have to address them in order to move forward if we're going to get into further development. And I want to come to you, Dr. Khatab. What is the perception or the attitude of the government or the Ministry of Higher Education regarding this particular grey area issue? Are we just going to move on as we have done in this state of emergency, or are we going to take a more strategic approach to this?
زۆر سپاس دەکەم گۆشان خان وەڵام من دێمەوە سەر ئەوەی کە e-learning بەپێی ئەوەی کە ئێستا کە بیری لێەکەینەوە لە هەموو دنیاە زیاتر سەپۆرتیڤ و ئادیشن و سەپۆرتی با بڵێن خوێندنی کەمپەسە ئاکاتن ئەگەر قسە لەسەر زانکۆ بکەین زانکۆ تەنها گەیاندنی معریفە نیە ڕاستە بەشێک لە وەزیفەی زانکۆ گەیاندنی ئەو معریفە ئەو زانستەیە بە بەرامبەرەکەی کە قوتابی و خوێندکارە بەڵام ڕۆلی گەورەتری زانکۆ ئەوەیە کە سکیل فێری خوێندکار بکە کۆمەڵێک کاری پراکتیشی ئەوانە فێری قوتابی و خوێندکار بکەن تەنها گەیاندنی معلوماتەکە نییە بۆیە ئێمە لە دوای پاندێمیک تاکید دەکەمەوە کە ئەبێ e-learning بەردەوام بێ هەبێ بەڵام بە شێوەی سەپۆرت بە شێوەی ئەنی کۆمەڵێک ئەو ئێلەمنتانەی کە پێویستە بە مامۆستا تەنها لە چوارچێوەی چوار دیواری هۆڵێکە عێلاقەکەی لەگەڵ خوێندکارە تەنها ئەوە نەبێ بەڵکو لە ڕێگەی ئەو پلاتفۆرم و ئەو سیستم ئەلیکترۆنیانەی کە هەیە بتوانێت بەردەوام بێ لەگەر هەندێشت هەیە ڕەنگە لە نێو پۆلە نەتوانێت بیدا بە قوتابی بەڵام لەوێ ئەتوانێت دایبنێ ڕەنگە خوێندکارەکە لە ناو پۆلا پرسیارێکی بەخیاڵدا نەهاتووە بەڵام لە ماڵەوە پرسیارێکی بەخیاڵدادێ لەوێ بۆ مامۆستای نووسێ و جوابی دەدرێتەوە مامۆستاکە هەموو تەڵەبەکانە ئەیبینن بۆیە تێکەڵکردنی هەردوو سیستمەکە بەپێی ئەو حاڵەتەی بەپێی ئەو تەقەدمی تەکنۆلۆژیای ئێستا هەیە زەرورە هەردووک تێکەڵ بکرێتن دیسان قسە لەسەر مستەقبەڵ ناکەین نازانین چۆ ڕەداتن خۆگونجاندنی ئێمە وەکو وەزارەتی خوێندنی باڵا هێشتا ئیشی تێدا دەکەین بەڕاستی یانی ئێمە بۆ نمونە دوێنێ لە وەزارەتی خوێندنی باڵا لێژنەیەکی باڵا کۆبنەوەمان هەبوو ئەم خوێندنە ئۆنلاینانەی چکەژمە نزیکەی 22,000 خوێندکارمان لە دەرەوە خوێنێ خەڵکی هەرێمی کوردستان لە دەرەوە خوێنێ ئەم 22,000 زۆربیان ئێستا بە ئۆنلاینن ئەم شەهادانە قبول بکەین یان قبول نەکەین ئەم فترەیە چکە ئێمە کە یەکێک دەڵێت دەنێرین بۆ وڵاتێکی ئەوروپی بخوێنێ بۆ وڵا هەر وڵاتێکی دەرو ئەمریکا هەر شوێنێک بخوێنێ خۆ تەنها وەرگرتنی معریفەکە نییە ئەی ئەم سکیلەی لەوێ هەیە ئەی ئەم خیبرە و ئەکسپێرت و ئەوانەی لەوێ هەیە بۆیە بوونی خوێندکارەکە لەوێ زەرور بوو پێشتر نەک پێشتر و تا ئێستاش قوتابیەکی ماستەر لە دەرەوە کابێ بخوێنێ لە ماوەی 2 ساڵەکەیە لانی کەم ئەبێ 9 مانگ لە وڵاتەکە بێ بۆ دکتۆرا لانی کەم ئەبێ 18 لانی کەم 18 مانگ لەوێ بێ ئێستا ئێمە قسە لەسەرەوە دەکەین ئەمانە زۆر ئەو 22,000 هاوڵاتی هەرێمی کوردستان لە دەرەوە ئەخوێنن بەشێکی زۆریان بە ئۆنلاینن ئێستا حالیان لێژنەمان هەیە قسە لەسەر چی بکەین قبولیکەن یان قبولی نەکەین شەهادەکان چکە هەر هەمووی ئەمری واقعە هەر هەمووی پاش ساڵێکی تر 6 مانگی تر ماوەیەشتر دێتەوە شەهادەکە و پێشکەش دەکە ئەڵێ شەهادەکەم بۆ تعدیل کە من ئەمەوێ کار بکەم لە هەرێمە وانی ئایام شەهادەیە قبول بکەین یان قبول نەکەین بۆیە بەڕاستی پێویستمان بە دەیان پانێڵی تری وا هەیە پێویستمان بەوەیە پرس بە خەڵکی خیبرە بکەین پێویستمان بێت چاو لە دنیا بکەین وەکو وتم کە ئێستا کۆنفرانسێکی گەورە لەسەر ئاستی هەموو جیهان بەڕێوەت چاو لە دنیا بکەین ئەوان چیاکەین ئایا ئەمە قبول بکەین قبول نەکەین بە چی شێوازێ قبول بکەین ڕێژەی ئۆنلاین و e-learning لەگەر خوێندنی ترا چۆن بێ ئەمانە بەڕاستی پێویستی بە مناقەشە وەکو وەزارەت کاری لەسەر دەکەین وەکو وتم حالی حاضر ئەوەی کە بڕیاری فیکسە داومانە بە سەپۆرتی موافقی ئەنجومەنی وەزیرانەوەیە کە خوێندن بریتیە لە خوێندنی ئاوێتە بریتیە لە blended learning تێکەڵکردنی هەردووچانە ئەم ساڵ لە بیدایەتی ساڵە ڕێژەی ئۆنلاینمان زۆر کەم کردەوە ڕێژەی ناو کەمپەسمان زیاد کرد بەڵام لە پڕێکە کە لە عێراق با بڵێن ڕێژەی پەتای کۆرۆنا زیاتر بوو وەزارەتی تەندروستی و لێژنەی باڵای بەرەنگاربوونەوەی کۆرۆنا با بڵێن تێبینیان کە حاڵەتێکی خەتەر هەیە عکسمان کردەوە ڕێژەی ئۆنلاینەکەمان زیاد کرد و ڕێژەی ناو کەمپەسمان کەم کردەوە بەڵام لە هەموو حاڵەتێکە تاقیکردنەوەکان وانە پراکتیکیەکان ئەوانانەی کە پێویستی بە خەستەخانە و بە کۆمەڵەشتی پراکتیکی وتمان ئەبێ لە ناو کامپەس بێتن بۆیە بەڕاستی گۆشتخان وەڵامی پرسیارەکە و قورسە بە دێرێک بۆ بیدەینەوە پێویستمان بەکاری زۆرە بۆەوەی بیگونجێنین بۆی خۆمان بکەین بە شێوەیە کە تەنها گەیاندنی معریفە نەبێ وەکو مامۆستاوەتی لێسنێک ئەدەی با بڵێن سێشنێک ئەەکەیتەوە مامۆستا دەرسەکە داخراوە تەنها ڕسمێکی لەسەرە لەوێ نیە ئاگای لێتە ئاگای لێ نیە لانگویج بەدی ئێستا من لەگە تۆ قسە ئەەکەم حرەکە هەیە شت هەیە بۆیە زۆر جیاوازە بێ کاری زیاتر بکەین بۆی بتوانین ئێمە بە شێوەیەک ئێستقرارکەین کە بەڕاستی دەرچوەکانمان لێرنینگ ئاوتکەمەکانمان زەرەری بەرنەکەوێ و خەڵکی خاوەن سکیل و خاوەن معریفە پەروەردە بکەین. I'm getting the general
perception that the general gist of this concept is that it's inevitable that we're moving towards a more technological educational system. It is inevitable that we are having to deal with these challenges, and the COVID pandemic happened to catalyze this movement from traditional to e-learning platforms. But I've also heard you all speak of many of the obstacles that we face with regards to this particular mechanism of education and learning. And some solutions were also given as well. I'm going to end this panel with the final question. I'm going to address it to each one of you, which is the same question. If we accept that e-learning is here and it's going to only expand in the next decades as we move on in the development of our region, whose responsibility is it to ensure that those obstacles are dealt with? Is it at a governmental level, an institutional level, or is it at a civil society or social level? Whose role is it? Or if they are all involved, what particular responsibilities belong to who? So I'm going to start with Dr. Kagab Sam, and then we'll move down the panel, if that's okay. زۆر سپاس بەڕێزت بە پەلە من زۆر جار گوتومەوە ئێستاش ئەڵێم بە پێی تەجروبەی مرۆیی هەر جڤاکێک بەرەو پێش چوو بوو بیتن ئەو سێ سەکتەرە پێکەوە دانیشتون دیزانیان کردیە پلانیان دانێ ڕۆڵەکانیان دابەش کردیە و بەرەو پێش چوویدە کەرتی گشتی کەرتی تایبەت لەگەڵ کۆمەڵگای مەدەنی ئێستاش لە کوردستان و لە عێراقدا دەست پێشخەر دەبێ هەر حکوومەت بی چونکە گەورەترین محرک و یاسا و ئەوانە لەوێ کۆ ئەبنەوە ئێستاش ئێمە مجتەمەعێکی منتەقلین دەوڵەتێکی ڕێعین ڕێنتر کانترین فدەست پێشخەریەکە دەبێ في النهاية هەر ئەو بیت چونکە ئەو صانع القرار بەس بەڕێزەکانی تریش کۆ کاتەوە و پێکەوە وەکو جەنابی دکتۆر ئیشارەتی پێدا ئستیشاراتی بەردەوام زۆرتر لەو پەنەڵانە بزانن بوعدە قانونیەکە چۆنە جیهان و دەرسەکانی جیهان چۆنن چۆن لەگەڵ واقعی خۆمان بگونجین تا لە یوتۆپیایەک نەژین و هێدی ئەو چونکە ئەو پرۆسەسەی مە باسی ئایندە ئەکەین و جیهان هەمووی خەریکی خۆ گونجاندنە لەگەڵ ئەو واقعانویە و ئەوەی ئێستا ئێمە باز دەکەین ئەو وەزایفانە ئەوە کابرا مەسەڵاتن لە 2033 لە ئێستاوە تا 2033 مدەی زەمەنی هەیە فچۆن هەنگاو خۆمان واقع لەگەڵ دەوروبەر خۆمان بگونجین فمەسئولیەتی کێیە هەرسێکیان پێکەوە despite of کێ دەست پێشخەریە سەرەکیەکە ئەکاتن بەڵام حازینەی گەورە و کۆتایی بڕیارەکە لای حکوومەت دەبیتن فباشە ئەو ڕاوەن تەیبڵانە ئەو ببنە چەتری گەورەی ئەو مەوزوعە و گفتوگۆیەکە بکرێتن. Thank you. کاکسەنگەر. بنسبة أو يوم دتوانم كوميتي لسبدم بس تكنولوجيا لاني قانوني ولاني تربوي أو لاني بابرين بيوني دار دكتور خطاب وأنا كأماجيان بيكر لاني تكنولوجي لو سيستمي أسينكرونس تكنولوجيا بردستا كومبانيا كان لي طاقات يعني تندين كومبانيا تكنولوجية لو مازالت وين سبورتي حكومات بابرين لاني تربية وهم خويني بالا سبورتي هم كإيش كابكا لو سينكرونز لاني خسك زحمت بلا موضوعي باور موضوعي أوام بس ذكري إشي لسر بكري أول ما زالي التكنولوجي بدين آمادين لو إشي بس لأن كيتر قانوني ووا زمعات زيادة لو ذكر دور سباس. Thank you. Dr. Randall. I think we have to go back to the main focus and the goal of education. What is the role of education in a society? Obviously, it is to groom a generation of ethical and responsible citizens, but it also is workforce development. So it will ultimately be the role of employers in the public and private sectors who will determine whether this generation is adequately prepared in terms of knowledge and soft skills to actually be employed in the future economy of Kurdistan and Iraq. So the employers will either reject this generation or embrace this generation. So we don't know how that'll turn out. So they will be the arbiters of the success. And another level, it is also the role of accrediting agencies, whether they are governmental or non-governmental, to actually establish standards, enforce the standards, assess what is going on in the various levels of education, look at products and deliverables and student outputs and student outcomes to assess whether this actually was a proper direction for education in the 21st century. But ultimately, if the objective here is the economic development of Kurdistan and producing the innovators and the entrepreneurs and the
ethical employees, for the economy, for the political system, for the judicial system, to build agriculture and infrastructure. We'll just have to wait to see 5, 10 years down the line whether this has been a successful experiment. Thank you, Dr. Randall. Dr. Khattab. زۆر سپاس گۆشان خان وەڵا ئەوەی کە هەمومان ئێستا ئەیزانین و قەنەعەتمان پێێتی ئەوەیە کە ئی-لێرنینگ و تەکنەلۆژیا پێداویستی ئێستایە و ناتوانین فەرامۆشیکەین و ئەبێ خۆمانی لەگەڕابێنین و خۆمانی بۆ ئامادە بکەین بەڕاستی بۆ وەڵامی پرسیارەکەشت کە چێ بەرپرسە بە تاکید منیش ڕەگەر ئەو ڕایم کە کەرتی حکوومەت ینی حکوومەت خۆی کەرتی تایبەت و هەروەها کۆمەڵگەی مەدینی پێش هەمویان حکوومەت بەڕاستی ینی من نمونەیەکە بۆ بێنمەوە لەو کاتەیە کە کۆڤید-19 دەستی پێکردووە ئەو محازەراتانەیەمان کە ئۆنلاین و ئێستا شەندێزان کۆمانەیە لەلایەن وەزارەتی داراییەوە پارەی محازەرەتەکانیان بۆ خەرج نەکراوە ڕێک پێیان وتون کاکەمە محازەرەکان بە ئۆنلاینەکە مامۆستا لە ماڵەوە دانیشتووە خۆ چیچی نەکردو بۆ خۆی لە ماڵەوە دانیشتووە کاکە مامۆستاکە لە ماڵەوە دانیشتووە محازەرە بە ئۆنلاین ئێتەوە زۆر هیلاکترەوە وەک لەوەی کە بچێتە ناو کلاسەکە لە ناو کلاس زۆر ئاسانترە من حەزەکەم وەکو مامۆستایەک من پێشەوەی بەڕێوەبەری گشتی بم مامۆستای زانکۆم دەرسم هەیە خوێندکارم هەیە خۆت مامۆستایت وتنەوەی وانە لە ناو کلاس زۆر ئاسانترە وەک لەوەی بە ئۆنلاین بیرەیتەوە زۆر ئاسانترە بڕوات بێ گۆشان خان تا ئێستا زۆربەی زانکۆکانمان بەشێکی زۆر لە محازەرات ینی کرێی وانەوتنەوەی مامۆستاکان ئەوەی بە ئۆنلاین وتراوەتەوە خەرج نەکراوە تەنانەت زۆربەی زانکۆکان پرسیاریان لێکردین چی بکەین ینی بەداخەوە قسەیەکەم وتم کاکە بە وەزارەتی دارایی مەڵێن ئۆنلاینە بنووسن ئەو دەرسەم وتوتەوە مەیلێن ئۆنلاینە ینی ئەمە جێی داخە بۆیە حکوومەت بە ڕقم یەک بەرپرسە لە گۆڕین و گونجاندنی یاسا ڕێنمایی بڕیارەکان لەگەڵ ئەم سیستمی کە هاتوۆتە پێشەوە بۆی ئێمە لە جیهان دانەبڕین قەت ئەمە تازە پێداویستی سەردەم هەروەها کەرتی تایبەت و ئامادەکردنی کۆمەڵگەی مەدەنیش مامۆستا سەلام ئاماژەی بە خاڵێکی زۆر گرنگ کرد ئەویش کە عائیلەکە پەلەیەتی کۆڤید-19 کۆتایی پێبێ و بڕاتەوە بۆ چووکە ڕانەهاتووە لەگەر ئەم کەلتورە بۆیە بەرێ کۆمەڵگەی مەدەنیش ئەبێ ڕۆڵی خۆی ببینێ هەر سێکەرتەکە بەڵام بە دەرەجەیەک حکوومەت کە ئەویش یاسا و ڕێنمایەکانە. Thank you. I think at that point we've come to a great sort of natural end to our panel. I'm not going to let you go yet. We are going to open the floor for questions if we have any. أجا برسالة كلن أو برزاني كلا غول مانان. زۆر سپاس من شاخەوان مامۆستا لە بەشی زانستی کۆمپیوتەر و ئایتی لە زانکۆی سەلاحەدین پرسیارەکەی من یاخود ئەمە ئاماژە بە بخاڵێ بکەم مەسەلەی شەهادەی ئۆنلاین زیاتر ڕوونکردنەوەی یەکەم و زیاتر پرسیارەکەم ئاڕاستی کاک کۆتە خەتا بکەم وەکو زانین وەکو جەنابیشی ئاماژەی پێکردووە تقریبا متفقین لەسەر ئەوەی کە ئی-لێرنینگ تەنها ئێستا حالیان ڕسپۆنسێک نییە بۆ کۆڤید-19 بەڵکو بۆتە ئەمرێکی واقع و بێ پێویستە لەگەڵی بڕۆین ئایا چی کراوە بۆ ئەوەی کە شەهادەی ئۆنلاین لەمە دووە بە نەوعی لە نەوعەکان بە شەرت و شروطی خۆی قبول بکرێت لە کوردستان و لە هەرێمەکەمان چونکە وەزانین ئێستا کۆمەڵێک جامعە هەیە زانکۆ هەیە لە دنیاە بۆ نمونە بەریتانیا ئوسترالیا کەنەدا ئەمانە ئۆپن یونیڤرسیتیان هەیە ئۆپن یونیڤرسیتی بەریتانیا بۆ نمونە نزیکی 250,000 تەڵەبەی هەیە بە ئۆنلاین لە ئینتەرناشنەڵی ئایا بۆ هەمووشیان شەهادە بەدەست دێنن و شەهادەکەشیان مەقبولە کاری پێکەن تەمان شەهادە ئەگەر لە بواری پرۆفێشنالیزم بەکار بێنرێ ئەوە زیاتر مەقبولە لە دنیا بەڵام لە ڕووی ئەکادمیەکەوە تا ئێستا ڕێستریکشنی لەسەرە چی کراوە بۆ ئەوە ئایا هەنگاو نراوە بۆ ئەوە ئاماژەیەکی کورتت پێکرد کە ئێمە تەڵەبەمان هەیە لە دەرەوە بەهۆی ئەو وەزعەوە بە شێوەی ئۆنلاین بەشێکی خوێندنەکەیان بەردەوامی پێداوە ئایا چی کراوە بۆ مەسەلەیە سپاس بۆ دکتۆر خەتابانی و پرسیارە دکتۆر خەتاب بڵێ دکتۆر خەتاب ئەتوانین جواب بیتەوە بەڵێ سپاس مامۆستای بەڕێز سپاس بۆ ئامادەبوون بۆ پرسیارەکە و بەڕاستی وەکو وتم ئێمە تا ئێستا لە حاڵەتی پاندەمیکین لە حاڵەتی پەتای کۆرۆنا داین بۆیە ئەوەی کە ئێستا قسەی لەسەر دەکەین بریتیە لە مدەیمانەوە لە وڵاتی کە لێ خوێنە ئایا ئەم کاتەی ئەو ماوەیە کە قوتابیەکە لێرە بە ئۆنلاین خوێندوێتی وەک مدەیمانەوە ئەژمار بکەینە جارێک قسە لەسەر ئەمە دەکەین بەڕاستی قسە لەسەرکردنی بڕوانامە بە شێوەی ئۆنلاین
ئەوانەی کە بە تەواوی بە ئۆنلاین خوێنن هێشتا کە هیچ بڕیارێکمان نییە هیچ ڕێنمایەک نییە چونکە وەکوتم ئەبێ یاسا بگۆڕدرێ ینی بەڵام لە ئامادەکاری داین لە مناقەشات داین بەڵام حاڵی حاضر لەبەرەوەی کێشەیەک هەیە کە ئەمری واقعە وەکوتم نزیکەی 22,000 خوێندکارمان لە دەرەوە خوێنن هاوڵاتی ئەم هەرێمن ئەمانە دێنەوە بڕوانامەکانە ئایا ئەو ماوەیە چۆن حساب بکەین حالی حاضر لێژنەیەکی باڵا هەیە و مناقەشاتمان کردەوە و دوو فەرمانی وەزاریشمان هەیە بەوەی کە لە تاکو یەکی ئەنی ئەو ماوەیە کە لە یەکی سێوە تاکو یەکی هەشتی 2020 قبول کراوە وەکو ماوەی کە ئەنەمان تەڵەبەکە لە دەرەوە ماوەتەوە بۆ ئەو ماوەی تر بەڕاستی لە گفتوگۆدان هێشتا بڕیارێکمان نییە سپاس بۆ پرسیارەکەەوە هیوادارم جوابەکەم گەیاند بێت. That's خوش. Does anyone else on the panel have any words for this question? Can I move on? من ببینینی من لەسەر ئەو پرسیارە ئەگەر بەڕێز دکتۆر ئزن بداتن تەسەور ناکەم ئێستا کوردستان ئامادەبیت بووە چونکە ئەگە ملاحەزە بکەی ئێستا هەنجەتێک هەیە بۆ ئەو 22,000 کابرا ئەڵێت لەو تەوقیتە کۆڤید بووە بەس ئەگەر کۆڤید نەما و ئامۆزاکانیشی نەهاتن ئومێدەوارین وەزعەکە ئاسایی بووە جارێکی تر عقلیەتی ئیدارەی تربیە و تعلیم بە شێوازی گشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و زۆربەی زۆری باسییان دەکوڵاتت کرد بەس ئەوێش تەحەدا هەیە چونکە تۆ باسی ئەوەکەی ئەسڵەن زانکۆی سەلاحەدین بمێنیت یانە چونکە ئەگەر من بەوێ تەقدیم بکەم ئۆنلاین بۆم بشێتن لە ماڵی خۆم دانیشم و شادەی خۆم بەکەلۆریۆس و ماجستێر و دکتۆرە ئۆنلاین بێنم بۆ بچم هەموو ڕۆژ بچمە جامعەی سەلاحەدین و ئەوانە لەوێ خۆم ئەدەم و ئایا ئێستا بازاری کار و تەوظیف و سیاسەتی حکوومەت و ئەوە نەک بەس ناڵێم کوردستان و عێراق هەرعام ئامادەیە بۆ ئەوە بینینی من نە ئامادە نییە فئەبیتە ئەو پەڕی ئەبیتە حەلێک بۆ ئەم مەوزوعە بەس ئەو جەنابی دکتۆر ئیشارەتیدا پێویستە ئەو قسانە بکەین لە ئێستاوە تا خۆمان ئامادە بکەین ئەسڵەن تەقبولی ئەو فکرێ بکەین دوور نەچین جامعەیەکی ئەمریکیە کابرا دێتە ئێرە ئۆفلاینی خوێندیە ئەڵێت ئەبێ امتیحانت پێ بکەم ئەگەر نەقبولت ناکەم چجا ئۆنلاینەکە بیتن خەڵک تەزویری پاسپۆرتەکە ئەکاتن ئەڵێت من چوویمە و هاتیمە تا بەس بڵێت 9 مانگەکە ماوەیان 18 مانگەکە هەندێک تاقیداتی هەیە بەو بەساتەتە نییە بەس گفتوگۆ هەر گرنگە چونکە خەریکە بەرەو ئەوێ ئەچین ڕاستە ڕاست زۆر ڕاست بگورە دکتۆر عەفوان پرسیارێک هەیە لە پێشەوە و لە پشتیشەوە کە ئەزت نەبێ حەزێکی هەردوو پرسیارەکە وەرەگرین و ئەنجا یەکجا جوابیانەین جوابەکەم وەرەگرین فەرموو پرسیارەکەی من نسبەت بە دەستێنانی بەکەلۆریۆسە لە سیستەمی بۆڵۆنیا ببوورە گەم لێ نەبووە پرسیارەکەم بە دەستێنانی بڕوانامەی بەکەلۆریۆس لە سیستەمی بۆڵۆنیا ئێستا بە بەناوی پەیمانگەکەمان زۆربەی قوتابی ئەو پرسیارەیان هەبوو بۆ مامۆستایەک ئەگە لێرە وجودی هەبێ لە خوێندنی باڵا وتیان ئایا دەتوانین بۆ نمونە محەددەت کۆی گشتیت لەو 2 ساڵێک کە پەیمانگە تاوا دەکەی ئەهلیەکە بەنسبەت ئەهلی قسان دەکەم لە 70 زیاتر بێ بۆ نمونە دەتوانی ئەگەر بتەوێ بەکەلۆریۆس بخوێنیەوە تەنها 2 ساڵێکتر بخوێنیەوە یعنی سیستەمەکەمان بەو شێ مامۆستاکە بە ئێمەی ڕاگەیاندووە ئەوجا من دەمەوێت لێرەوە تاکید کەمەوە لەو مامۆستای بەڕێز بزانم ئایا بزەبت بەو شێوەیە نمرەکەی ئەوەندەی دەوێت تەنها 2 ساڵ تێ دەخوێنیەوە و بزەبت لە جامیعەیەکی ئەهلی دەتوانین بخوێنەوە یان مەسەڵەن غەیری ئەوە دکتۆر وەرەگرت پرسیارەکە تۆزێکم وەرگرت تقریبا سپاس خۆش ئەگە بتوانینەوەی پشتیشەوە وەرگرین یەک جار جوابەکان وەرەگرین ئەفو دەست خۆش بێ فەرموو The question is it's a two-pronged question. From the e-learning perspective, what has been the progressive steps from the cybersecurity perspective as e-learning grows? I'm sorry, can you speak a little bit louder? The cybersecurity perspective. Okay. When we move on to the online platforms, this certainly becomes a much more challenging component to address. I'd like to know what is the government looking at facilitating the cybersecurity element and what standards are being applied. Right, so cybersecurity regarding e-learning platforms, yes? Correct. Thank you very much. Can I come to Dr. Khatab to address maybe both questions and I'll open the questions for the rest of the panelists. زۆر سپاس بەنسبەت بەم پرسیاری ئەم بەڕێزە کە سیستەمی بۆڵۆنیا سیستمی بۆڵۆنیا بێگومان سیستمێکی خوێندنە پەیوەندی بە ئەم ئەژمارکردنی چۆنیەتی ئەژمارکردنی کردیت و ئەو ئیسیتیئسانەی کە ئەخوێندرێ بە بەراورد بە سیستمە کۆنەکان کە سیستمی ساڵانە و سیستمی کۆرسات بوو بۆیە تا ئێستا نەخێر ئەم بڕیارەمان نییە کە تۆ بە شەهادەی پەیمانگاکە بچی بەس 2 ساڵی تر بخوێنی و ببی بە بەکەلۆریۆس نه
ئەتوانی بە شەهادەی پەیمانگاکە و تەقدیمی مەسەلەن بۆ نمونە تۆ بڕوانامەی پەیمانگای بەسەرم بەشی دەرمانسازی و هەیە یان بەشی باولێن پەرستاری و هەیە بچی بەم شەهادەیە تەقدیمی کۆلیج بکەی بۆ هەمان بەش بەبێ ئەوەی حساب بۆ بڕوانامەی ئامادەیەکت بکرێت ئەمە هەیە بەڵام ئەوەی تەنها 2 ساڵی تر بخوێنێ نەخێر جگە لە ئەوانەی کە لە کۆلیژی تەکنیکی ئەخوێننەوە دەرچووی پەیمانگایە دەچێت لە کۆلیژی تەکنیکی ئەخوێنێتەوە ئەمە مەقاسەیەک لە نێوان پرۆگرامی خوێندنەکانی ئەکرێ ڕەنگە هەندێک پرۆگرامی کە خوێندوێتی پێویستنەکە وەری بگرێتەوە مەفهومە؟ بە هیچ شێوەیەک تا ئێستا هیچ بڕیارێک نییە کە بلۆ تۆ بڕوانامەت هەیە بۆ 2 ساڵ تەنها 2 ساڵی تر بخوێنی ئەبیتە بەکەلۆرۆز نەخێر نییە نازانم پرسیاریان بەڕێزە ئەوەی تریان جواب ئەگەر علاقەی بە ئیمتیحانات سایبەر سیکریتی لە ڕووی ئیمتیحاناتەوەیە ئێمە حاڵی حاضر وتمانە تاقیکردنەوە شتەکان ئەبێ لە ناو کەمپەسا بێ بەڕاستی چونکە هێشتا ئامادە نین بە تەواوی بۆ ئەوە نازانم لە ڕووی تەکنیکیەوە ڕەنگە کاک سەنگەر ئەگەر زیاتر وەڵام داتەوە سپاس. I'm going to address the cybersecurity question to Kak Sangar. Maybe you can give us a technological perspective on this. E-learning system is like any other systems, like banking system, defense system is fully protected. The technology is fully protected this side. There is no any, we cannot guarantee 100% that you'll secure because there is a human interaction with this one. Any mistake from human, it causes a security vulnerables, someone can attack. So in a technology-wise, it's fully protected. We have been deployed this system since 2020 on March. Till now, we don't have any security breaches. We don't have any problems. The system is live. And we know there is a lot of attack on the system. We have a log sheet, a monitoring tools. But the system is ready and steady state because it's protected with the newest technology. Thank you. I'll take one more round of questions and then we'll end the panel. Are there any more questions? Yes, I have 2 questions, one in the back and then one in the front, and then we'll address them to the panel. من شرم لپلاتفورمی تی ئەکادیمیا کە بەشداربووی هایتێکس فیچەر ستارتم پرۆژەکەی ئێمە پرۆژێکی ئیلێرنینە بە هەمان شێواز من حەزم کرد کۆمەڵێک وەکو بڵێ ئیزافەت بۆ قسەکانی ئەم بەڕێزانە کۆمەڵێ شت هەیە کە کێشەن لە هەرێمی کوردستانە لای خۆمانە ئەم کێشانە چین کە واکەن ئیلێرنین نەتوانێت زۆر لە ئێستاە بەبەردەوام بێ وە سەرکەوتوش بێت کۆمەڵی کێشەمانێت ئەوی لە کێشەکانی وەکو بەڕێزان ئەماژیان پێک بێژێت کارەبایە ئێمە خۆمان من خۆم لە زانکۆک ئەمان خوێند ئەم سەردەمی کۆرۆنا مامۆستا هەنێک کاتی دیاریەکرد بۆ وانەکان بەڵام هەنێک لە خوێندکارەکان بەهۆی ئەوەی لە قەزا و ناحیەکان و کێشەی کارەبایان نەبوو بەم شێوازە زانکۆ نێتوانی کاتی دیاریکە ئەو کاتە ئەویان ڕایەن تەلەبیان وەرەگرت و تا ئەم کێشەیە بەردەوام بێت ئیلێرنین سەرگەوتو نابێت لە جامعە و زانکۆکانە لە لایەکی ترەوە کێشەیەکی تر ئەوەیە کە کۆمپانیاکانی نێتۆرک و ئینتەرنێت یاریکردن بە باندویسی کە ئەی بەخشن بە بەکارهێنەرانی ئەوی چۆن نییە بۆ نمونە گەڕێکێک 10 کەس بەکارهێنەرمە لێ هێڵ ئینتەرنێت و کە هەر کەسێکیش 100 مێگابت وەکو بڵێ سێرڤیزیان باتێت خۆی 100 مێگابتەکە نادات لێرە یاری بە باندویسەکەی هات بۆ ئەو دەماڵە 500 مێگابت دەدا تر یاری پێکا 20 لەم ئەدا بوو چل لەم وەرەگرێت و ئەیدا بوو بەم شێوازە حەقی خۆی نادام من پێشتر ئیوانم بەکارێ ناوە وەکو بەڕێز کاک سەنگەروان ئەوان وابزانم پەرەپێدەرین بەکارێ ناوە لای ناوچی خۆمانە زۆر هێواشە ئەمە ئەوە ناگەێنێ کە بڵێن سیستەمەکەی ئەوان هێواشە ئەوە گەڕێتەوە بۆ لای ئێمە کە هێڵی ئینتەرنێتەکە ئێمە هێواشە یعنی بۆ شێوازێکە باندوزەکە ئاماژم پێکرد یاری پێەکەن ئیتر لایمە من خوشیەکەم خۆی وەکو بڵێ بەکارێنەری ئەو سیستەمە بوو حتاوانەی چێ کردووە تقریبا نیم سەعات دەوەسا بە دیارە تاوانەکە کرا چونکە لۆدێکی زۆری لەسەر بوو باندویس کەم بوو هێڵ ئینتەرنێت باش نەبوو کارەبا ئابڕا تام کێشانە هەبن بەڕای من ئیلێرنین لە هەرێمی کوردستانە تۆزێک زەحمەتە وردە تا لە ئێستا بتوانین بیخێنە سەرپی و هەموو کەس بتوانێت بەکاری بێنێت دەستان خۆش بێ زۆر سپاسانە دەست خۆش بەس بۆی تاکیدکەمە پرسیارێکی تایبەتی هەبوویان هەر تێبینەکانی خۆ وەکو پرسیارن و تەنها کۆمەڵی تێبینی بوو ئیزافەتن بۆ قسەکانی ئەم بەڕێزانە بوو دەستی وێش خۆش بێ زۆر سپاسانە Thank you دەست خۆش ئەگە بینە پێشەوە بۆ لای دکتۆر
زۆر سپاس. کاک سەنگەر پرسیارێکم هەیە دەستان خۆش یەکەم جار بۆ دروستکردنی سیستەمی خوێندنی بۆ وەزارەتی پەروەردەی. پرسیارەکەی من ئەوەیە بەڕای جەنابتان مامۆستایەکان توانایان هەبوو بە ئۆنلاین دەرسی بلێنەوە بە تەڵەبەی بخۆ دەزانی ئێمە مامۆستایەکانمان بە تایبەت لە مەکتەبە حکومیەکان هەر بە شێوازێکی ترادیشنال یان تەقلیدی دەرسیان گۆتووە. ئێمە ئەو شفتەمان کرد لە ماوەکی زۆر کەم. چۆن بوو تەجروبەی مامۆسایەکان چۆن ئێمە دەتوانین مامۆسایەکانی ئامادە بکەین چونکە تەکنەلۆژیە دیارە لە لای ئێوە مشکلە نییە تەکنەلۆژیەکە هەیە دەتوانن بەکاربینن بەس ئایا هەموو مامۆستایەک ئەو توانایی هەیە یان نە؟ زۆر سپاس دکتۆر جان. ئەوە بەنسبەت نوێنەری وەزارەت تەربیە لێرە ئەو دەتوانێت پرسیارەکە باشتر جواب داتەوە لەوەمە بەڵام وەکو لە قسەکان ئاماژەم پێ کرد یەک لە بابرێن چالنجە گەورەکان مامۆستا بوو بەڕاستی چکات و ئەوەکە زۆر سەریع بوو ترانزیشنەکە زۆر سەریع بوو ئەتوو نەدەتوانێت بە سەریعی ئەو عملیە بکەیت بەس ئەوەی لەسەرەما وەکو بابرێن کۆمپانیا بوو توور و تەکنەلۆژیەکانمان ئەڤێڵەبڵ کرد هەتا بتوان لە وەزارەت تەربیە بەکاری بێنن یەک لە چالنجە گەورەکان بەڕاستی ئەو نقطەیە بوو دکتۆر سیستمەکەی مە زیاتر سیستمەکە ئەوە بوو ئەلیکترۆنیک بوو ینی ئەسینکرۆنەس بوو سیستمەکە ئەڤێڵەبڵ بوو 24/7 مامۆستا دەیتوانی مۆنیتەری تەڵەبەی بک بزانە دەرسەکە تەمەشا دەکا یان نا کە لە ئاسنای تەمەشاکردنەکە دەزانی ڤۆلیومی وانەکەی کیس کردووە یان نا یعنی ئەتێندەنسی تەڵەبەکان سیستم تراکی دەکرد تەڵەبەکە بیبرد با پێش دەمانزانی بردیتە پێش ینی هەموو لۆک کرایە هەموو ریپۆرت هەبوو مامۆستا دەیتوانی ئەسینکرۆنەس مۆنیتەری تەڵەبەی بکە بزانە چەند کەس ئەوەی کردیان لەو ئاخیرەی چوینە مەرحەڵی قۆناغی دووەم بیکەینە سینکرۆناز لەگە مایکرۆسۆفت چوینە سەرخەت تقریبا 2 ملیۆن ئەکاونتیاندا حکوومەتی هەرێمی کوردستان و مایکرۆسۆفت تیمز ئەکاونتمان و تەڵەبەکان دروست کرد بەس ئەلحەمدوللا خوێندنەوەکە گەڕاوە سەر حالەتیەوە ئەوە پۆستپێن کراگە ناو وەکو ئەڤێڵەبڵە لۆ قۆناغیدا بێت. سپاس. Okay, if there's nothing else to be said from our wonderful panelists, I want to thank you all for your attention. I want to thank each and every one of you for your presence here and your wonderful contribution to this panel. I'm sure we're going to be around a little bit if there are any questions. I got hedge persiarika وتوان بين لغو قصبكن. زور سپاس أنا كم بأمادة بنتان كاتيجي خوش. إن شاء الله بpanel كي دعاتون. زور سپاس. زور سپاس. ممنون.